دەگێڕنەوە، پیاوێک خاوەنی موڵک و ماڵێکی زۆر بوو، کوڕێکی تاقانەی هەبوو، کە هەر لە منداڵییەوە باوکی بە ڕێژەیەکی زۆر پارەی پێ دەدا، هەروەها هەموو جۆرە خۆشگوزەرانییەکانی بۆ دابین کردبوو. لەگەڵ ئەوەشدا پیاوێکی بەخشندە بوو. بە درێژایی ساڵ هەموو ڕۆژێک نانی دەبرد بۆ پیاوێکی هەژار و هەرگیز پشت گوێی نەدەخست. بەڵام دواتر پیاوە دەوڵەمەندەکە نەخۆش کەوت و لەوە دەترسا کە کوڕەکەی پارەکانی بەفیڕۆ بدات، هەر بۆیە بانگی خزمەتگوزارەکانی دەکا و داوایان لێ دەکات کە سەقفی کۆشکەکەی بکرێت بە دوو بەشەوە و دەرگایەکیش کە بە زنجیرێکی ئاسن بەسترابێتەوە بە بەشی دووەمی سەقفەکەوە دروست بکرێ و لەوێدا هەموو پارە و زێڕەکانی بۆ هەڵبگرن. بەو شێوەیە خزمەتکارەکانی ئەو کارەیان بە نهێنی بۆ ئەنجام دا. دواتر پیاوەکە بانگی کوڕەکەی دەکا و پاشان ئامۆژگاری دەکات بەوەی کە ئەگەر ڕۆژێک هەموو پارەکانی لەدەست دا و هەروەها هەموو دەرگاکانیش لەسەر ڕووی داخران بەڵێنی پێ بدات کە کۆشکەکەی نەفرۆشێت تەنانەت ئەگەر گەیشتبێتە ئەوەی کە ناچار بێت و کۆتایی بە ژیانی خۆی بهێنێت. بەڵام کوڕەکەی ئامۆژگارییەکانی باوکی بەهەند وەرنەگرت و دوای مردنی باوکیشی دەستی کرد بە فیڕۆدانی ئەو پارە و زێڕانەی کە بۆی مابوونەوە تا گەیشتە ئەوەی کە هیچ پارەیەکی پێ نەما بۆیە ناچار هەموو موڵکەکانی دەفرۆشێت و تەنانەت جلوبەرگەکانیشی دەفرۆشێت بە شێوەیەک وای لێهات ئەو پیاوە هەژارەی باوکی نانی پێ دەدا ئەو سەردانی دەکرد و نانی بۆ دەهێنا. ئەم بارودۆخە زۆری بۆ هێنا و هەر بۆیە ناچار دەبێت بیر لە خۆکوشتن بکاتەوە و خۆی بە سەقفی کۆشکەکەیدا هەڵبواسێت. بۆیە کاتێک پەتەکە لە زنجیری سەقفەکە دەبەستێ تا خۆی پێ هەڵبواسێت، تەنها لە هۆش خۆی دەچێ و دەرگای سەقفەکە دەکرێتەوە و هەموو ئاڵتوونەکانیش بەسەریدا دادەبارن. کاتێک بەهۆش خۆی دێتەوە، ئامۆژگارییەکانی باوکی بیر دەکەوێتەوە و وانە لە هەڵەکانی وەردەگرێ و دەست دەکاتەوە بە کڕینەوەی هەموو ئەو موڵک و سامانانەی کە لە دەستی دابوون. لەگەڵ ئەوەشدا یارمەتی ئەو پیاوە هەژارە دەدات کە لە کاتی هەژاریدا هاوکاری کردبوو. پەیامی ئەم چیرۆکە ئەوەیە کە ئەگەر هەموو سامانی جیهان هی تۆ بێت، دەبێت بزانیت چۆن بەکاری بهێنی و بەرنامەی بۆ دابنێیت، ئەگەر نا هەموویت لە دەست دەڕوا و بەبێ پارە دەمێنیتەوە.